هاوڕێیان بەخێر بێن بۆ بورنکاتەکەش تۆزە درەنگ بوو دەستگای لووتکە بۆ کاروباری ئاوەرە و پەنابەران لە 72 ساڵ ڕۆژی جیهانی پەنابەراندا ئاماری بابڵێن پەنابەرانی عراقی لە هەموو جیهان و کار و چالاکیەکانی خۆی لە ماوەی ڕابردوودا ڕادەگەیەنێت ئێستا بانگێشتی بەڕێوەبەری پرۆژەکانی دەستگای لووتکە ئەکەم باهۆز بەرزان با بفەرمێ بەخێر بێن مەنای خوای گەورە ئێستا بەیاننامەی ئەمڕۆ خوێنینەوە دوای تێپەڕبوونی 72 ساڵ بەسەر ڕاگەیاندنی جارنامەی کۆڕبەندی جیهانی جنێڤ بۆ مافەکانی پەنابەران لە ساڵی 1951 و لە 20 حوزەیرانی هەموو ساڵێکم یاداکرێتەوە بەداخەوە بەهۆی ناسەقامگیری بارودۆخی سیاسی و ئابووری و کۆمەڵایەتی کە بۆتە کێشەی بەردەوامی وڵاتەکەمان وای کردووە کۆش بەردەوامی هەبێت سەر ڕایبوونی بەربەستەکان دەستگای لووتکە هەمیشە لە پێناو مافی پەنابەراندا هەوڵی داوە و کاری کردووە چ لە ناوخۆی عێراقدا بێدیان لە وڵاتانی دەرەوە دەستگای لووتکە هەمیشە بە شانازی و زیاد لە توانای خۆی کاری کردووە بۆ خزمەتگوردنی سەرجەم ئاوارە و پەنابەران هەروەها کاری کردووە بۆ خستنەڕووی زانیاری و ڕێگەچارە و هۆشیارکردنەوەی هاوڵاتیان لە مەترسیەکانی ڕێگەی کۆچی نایاسایی بەداخەوە بێت بڵێین هۆکاری ڕێژەی کۆچ بێباکی لایەنە پەیوەندیدارەکان و ئەو بارودۆخە نەخوازراوەیە کە لە عێراق و هەرێمی کوردستان دروست بووە سەرەڕای قوربانیدان و بێسەر و شوێنبوون یاخود مردنی کۆچبەران کۆچکردن هەر بەردەوامی هەیە کە چەندین لێکەوتەی خراپ و مەترسیداری سیاسی و ئابووری و کۆمەڵایەتی هەیە کە لە داهاتوودا دەرەنجامی نەخوازراوی هەبێت بۆی ئەرکی سەرشانی هەموانە بە گشتی و حکومەت و لایەنە پەیوەندیدارەکان بەتایبەتی کە بە شێوازێکی جددی و بێوچان کار بکەین لەسەر کەمکردنەوەی کۆچی نایاسایی و هەوڵی تەواوەتی بدەن بۆ پڕکردنەوەی بەشی زۆری کەلێنەکانی ژیانی هاوڵاتیان بۆەوەی هەنان نەبەنەبەر کۆچکردن وەکو ڕەخساندنی هەلی کار دەرفەتی خوێندن فەراهەمکردنی ژیانێکی شایستە و خۆشگوزەران بۆ هەموو هاوڵاتیان هەرچەندە لە دوای ڕوخانی ڕژێمی بەعس بەهۆی دڵخۆشی و خۆشگوزەرانی هاوڵاتیان بەتایبەتی لە هەرێمی کوردستان کۆچی پێچەوانە دەستی پێکرد لە وڵاتان و بۆ هەرێمی کوردستان ژمارەیەکی بەرچاو هاوڵاتیە گەڕێرایەوە زێد و نیشتیمانی خۆیان دەکرێت ئەو کارانە پەری پێبدرێتە ئەوەش بە خەمخۆری و خزمەتکردن و هەوڵێکی گشتی بەتایبەت لەلایەن حکومەت و لایەنی پەیوەندیدا دەستگای لووتکە کە دەستگایەکی تایبەتە بە کاروباری ئاوەرە و پەنابەران لە سۆنگەی خەمخۆریەوە بۆ وڵات و هاوڵاتیان بەردەوام و بەتایبەتی لە ڕۆژی جیهانی پەنابەراندا داواکاریەکان لە چەند خاڵێکدا هاتە ڕوو یەکەم ڕاگرتنی ناردنەوەی پەنابەران بە زۆرە ملێت کە پێڵێن دیپۆرتکردنەوە لە ئەوروپاوە بۆ عێراق و هەرێمی کوردستان باشترکردنی ڕەوشی گوزەرانی هاوڵاتیان بەتایبەتی گەنجان بۆ ئەوەی دووربن لە هانابرنەبەر کۆچی نایاسایی وەڵامدانەوەی داواکاری و خواستی ئەو کۆچبەرانەی کە ساڵانێکی دوورودرێژە لە چاوەڕوانی وەرگرتنی مافی پەنابەرین هاوکاریکردنی پەنابەران بە مادی و مانەوی کارەزوی گەڕانەوە کەن بۆ عێراق و هەرێمی کوردستان ڕەخساندنی دەرفەتی کارکردن بۆ گەنجان و کردنەوەی ناوەند و کارگە پەرەپێدانی کەرتی پیشەسازی و ئابووری وڵات گرنگیدان بە بەهرەکانی گەنجان لە بوارە جیاجیاکاندا و پەرەپێدانی زیادتر و کارکردن و بۆ بەرەوپێشچوونیشیان دووبارە پێدانی پێشینەکانی خانوبەرە و هاوسەرگیری و پێدانی قەرزی چووک و گەورە بۆ هاندانی گەنجان بۆ مانەوە لە وڵات و دەستنی کارگوزەرانێکی باشتر ئێستش ئامارەکانی ئەم ساڵ و با بڵێین ساڵانی پێشوشە خوێنینەوە ئەم ساڵ تا ئێستا با بڵێین تامانی 8 کۆچکردن پەنابەری ڕۆیشتوو 11500 هاوڵاتی عێراقی کۆچی کردووە و تیایدا بەداخەوە کە 7 قوربانی هەبووە تیایدا 5 گیان لەدەستدان بووە دوانیشیان بێسەر و شوێنە هەروەها کۆی گشتی با بڵێین لە 2015 بۆ 2023 هەتا ئێستا 752323 کۆچبەرمان هەبووە کە لە عێراق کۆچیان کردووە کە تیایدا لەمە 555 قوربانی هەبووە کە تیایدا 236 بێسەر و شوێن و 319 حاڵەتی مردن ڕوویاوە هەروەها عێراق لە پلەی 12 مێت لە ڕووی وڵاتی با بڵێین لە ڕووی ڕیزبەندی وڵاتانی کە زۆرترین هاوڵاتی کۆچی لە یەکە هەروەها عێراق لە ماوەی ئەم ساڵ و نیوەی ڕابردووە 31 کەس گیان لەدەستدان هەبووە لە ناو کۆچبەرانە کە بڵێین بە بەراورد بە ساڵانی پێشوو ڕێژەیەکی با بڵێین هەر لەو ئاستەیە بووە هەروەها لە کۆی گشتی ئەو ئاوەرە و پەنابەرانی کە ئێستا دانیشتووی هەرێمی کوردستانن کە ئاوارەش ئاوەرە و پەنابەری شەگرێتەوە 928649 کەسن
استان خوش بسیار کرد. بله. عراق و پرسی بنابران عراق. حکومتی عراق و وزارتی کوچ وزاران عراقی و اندیل قلی و جوانا کنتاکت هم چون بله اما اوکو دستگاه لود که لبلین وزارتی کوچ و کوچبران عراقی رجستر این بابلین تومار کرامین لوه هر وحا بردوان پیوندی همانگی هیل بین مانا با گرانوی کوچ بلین و کوچبرانه بکه با ویستی خواه نگرانو یا خود ترن بید یعنی با کاری دامو دستگاه کن همانگی هیل بین مانا بله بله دستگاه لود که بر دوام ل بلین بداخه و که کوچبری جان ل دسته ل دوای تو مارکردنی دعو کردی ل لان خانواده کنی آن ول دستگاه لود که اما حالا سیم با کردنی کار روتینی کن و کارانی که پیوسته وی و همه حالی که خوانی ل لان لانی پیوندی داری شو حتی استا 319 کس ل لان دستگاه ل ری دستگاه لود که با بلین تو آنی من یعنی تمیم کردنی نبود.